خۆشەویستی خوا صلی اللە علیە وسلم وەک لە حەدیثێکی صحیحدا تۆ ئیمامی حاکم و ذەهەبی و ئیبن حەجەر دەفەرموون صحیحە. بزانی خۆشەویستی خوا صلی اللە علیە وسلم چی معجزەی تر ڕوو ئەدا لای ئەو. ئیمامی عەبدوڵڵای کوڕی مەسعود کە هێشتا موسڵمان نەبوو، کە سەحابەیەکی گەورەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم، ئەفەرمێ من شوان بووم، شوانی عوقبەی کوڕی ئەبو معەیت کە کابرایەکی کافر و بێدین بوو، لە غەزای بەدردا کوژرا لەگەڵ ئەبو جەهلوانە، زۆر ئازاری پێغەمبەری خوای دا صلی الله علیه وسلم. عوقبە، من شوانی عوقبە بووم، عوقبەی کوڕی ئەبو معەیت، نەفرەتی خوای لێبێ، ئەوەی کە ناوسکی حیوانی کرد پێغەمبەری خوا دا صلی الله علیه وسلم. بەڵێ، دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ ئەبوو بەکردا بەلاما تێپەڕین، بەلاما تێپەڕین. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەی گەنجەکە، حیوانێکت نییە لەم حیوانانە شیری تیابێ شیرەکەی بخۆین؟ برسیمانە. سەیری کە سبحان الله، عەبدوڵای کوری مەسعود ڕەزای خوا لێبێ هێشتا کافرە، موسڵمان نەبووە. بە سەیری کە ئەڵێ قلت نعم ولكني مؤتمن. الله، چەنێ جوانە ئینسان خاوەنی ئەمانەت بێ. بێدینە، بتپەرستە، هێشتا مسلمان نەبووە. فەرمی بەڵێ حیوانمان هەیە، مەڕمان هەیە شیری تیابێ، بەڵام من خاوەنی ئەم مەڕانە نیم. من کەسێکم ئەمین کراومەتەوە، ئەم وەکو ئەمانەت ئەم مەڕانە دراوە بە دەست منەوە، ناتوانم شیری ئەم مەڕانە بدەم بە تۆ. چەند جوانە ئینسان ئەمانەت پارێز بێ، چەند جوانە بۆ ئینسان ئەوە ئەمانەت پارێز بێ. من بە ئەمانەت ئەم مەڕانم پێدراوە، بۆیە ناتوانم بڵێم شیرەکەی بدۆشە بیخۆ، چونکە کابرا سیقەی بە منە. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئایا مەڕێکت هەیە هێشتا بەران نەچووبێتە لای؟ کەواتە کە بەران نەچووبێتە لای تەواو تر هیچ شتێک نیە، نە شیر هەیە نە بەچکەی هەیە، هیچ. کەواتە وشکە، ئاژەڵێکی وشکە. فەرمی بەڵێ ئەوەیە. ئەفەرمێ مەڕێکم بۆ هێنا، وتم ئەی پێغەمبەر، ئەی محەممەد صلی الله علیه وسلم، کە هێشتا موسڵمان نەبوو کاتە، ئەمە هێشتا بەران نەچۆتە لای، بەرانی نەگرتووە و نە شیری تایە و نە بەچکەشی دەستکایە، کەواتە هیچ، وشکە، وشک، سەتاسەت وشکە. خۆتان ئەوەی کە حیواندار بێ زانیە هەتاکو بەچکەشی نەبێ شیری تیا نییە. ئەی ئەم هەر هیچ شتێک نییە، هیچ، نە بەچکەی هەیە و نە بەچکەشی بووە، نە بەرانیش نزیکی کەوتووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی مبارەکی هێنا بە گوانی مەڕەکەدا، گوانی مەڕەکە دەستی پێ هێنا، سبحان الله، شیر هاتە خوارەوە، شیر هاتە خوارەوە. حیوانێکی وشک کە بە هیچ جۆرێک شیری تیا نییە، نابێ شیری تیا بێ. ئەڵێ بینیم، بە چاوی خۆم بینیم شیرەکە هاتە خوارەوە لە گوانی ئەم مەڕە هاتە خوارەوە، مەڕێکی وشک، نە بەچکەی لە سکایە، نە بەچکەیشی بووە، نە بەرانیش نزیکی کەوتووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ناو قاپێکا شیرەکەی ئەو مەڕەی دۆشی، شیرێکی جوان جوان هاتە خوارەوە. سەرم سوڕما. ئەوە هۆکاری موسڵمان بوونی عەبدوڵای کوڕی مەسعود و ڕەزای خوای لێبێت. بەڵێ، کە ئەمی بینی زانی ئەمە ئیشی مرۆڤ نییە، لە توانای مرۆڤدا نییە. بەڵێ، شیرەکەی کردە ناو قاپێکەوە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی خواردی و بەشی ئەبوبەکریشی دا، ڕەزای خوای پەروەردگاری لێبێ. ئەمجا بە گوانەکەی فەرموو ئەی گوانەکە وەکو خۆت لێبێتەوە، واتە تاوە شیرەکە کۆتایی پێبێت. ئەی گوان اقلص، واتە کۆبەرەوە، با شیرەکەت تیا نەمێنێ، وەکو پێشووت لێبێتەوە، چونکە نابێ ئەو ئاژەڵە بەو شێوەیە بێت. بەڵێ، دەفەرمێ بە چاوی خۆم ئەمەم بینی لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەو شیرە هاتە خوارەوە. ئەو معجزەیەکی گەورەیە بۆ خۆشەویستی خوا صلی الله علیه وسلم. کەواتە شوێنی بکەوە بۆی لە ڕۆژی قیامەتا خوا تۆش سەربەرز کا لەگەڵ خۆشەویستی خوادا صلی الله علیه وسلم.